دڵزای دڵزای دەکەی ئیزی ڕاناوەسی وەڵا لە ڕسم. وەڵا دا ڕسمەک واگو چامان سپی بوو. کاک میران. برای من. پیرۆزە سناپەکە داتەوە. بە قوربان دەبم. چاوەڕێشی زیاتر دێ دەکەین. برای خۆم برای. ئینشاڵڵا سناپ ببێت و زۆر ناخۆش بوو. برای منی. برای تو گەورەی برام تو. ئەتۆ قسان دەکەم من لێت تێدەگەم. بە شەرەفم تاکە کوردمم لێت تێبگەم. دەزان بەخوا ئێستا زام ستەرێ. دەرم تا چ ڤیدیۆیەک لە بۆم کرا ڕەش بووە؟ وەڵا. ماتۆر دزینەکەش؟ ئارە وەڵا. بەڕاستی؟ ئەوەی لە پاشانیش عەینە. وەڵا. سە سناپی منەت قبول ناکا. با درێ نەفەر لە 65 نەفەری بینا لە 65 کیلۆ بی زیاتر بی ناتا نابیتە کوڕم کرور بە قوربان دەبم وەرە. پیرۆزە وەلو عەمە خۆرانیە. ئەدی ئەدی کابرا. ئینشاڵڵا بەسەر بێت خۆش دەینە. برای منی. سوپرایز. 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 بەرێ خارە قورعان سوپرایز نییە. ئەمە خدر بەگەری دوو قسەی خێر تێدا بکەین هیچ کەس شمولی مە ناکا. چی دڵ پرسنا من کۆڵەی دەگەرم بە چەنگ. بە شەریەت بوو. ناو وەزعە چی بوو؟ کورە ناو وەزعە چیە خۆرا ئێ باشە ئەوە مالە گرتم دوو قسەی خۆش دەبەوم بکە. قسەی خۆش دەکەم خۆ دایە بپێیان. مامە ئەنا. ئەلێرە بووم وەم لە کابرای کرد. چت کرد؟ باشە. مەکە. تەقەم لێ کرد لێرە بووم. کورە ئەرێ بەعدی ئەلێرە وەرگەڕام ڕاخ. نەگەیشتمە سەیارەی باشۆ. ئەمان ئەمان. مامە شەڕ لەگە جادەیانەوە مامە جواز وڵا دەبێت پیکە بەرزایە پێ بە ئای ئۆ قوربانە لەرێ خۆر خزمەتمانە بسکانی ئاوا دەسوڕان زۆر قەرەوە کو نەیتانیا بێک جای بسوڕێنتەوە. وەڵا وەنێ. ئارێ بەخوا. ئەوەش نا سیارە قەدیمەکان نا چکە پاوەرە نەبوو. ئارێ وەڵا. ئەرێ بە گەلێ ئیزاد بوو گەلێ گەوە ئاشتیان. وەڵا نازانم. قورئان نازانم. زەلام با خۆی پێوکە کورە جارەکی داستۆن عاتر بوو لەو هەموو نەفەرێم نیە هەتویش پێ بکە. بادەوە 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 لەکە بامداوام دەکرد. والله لە دەوازنی سەیارە عاتل ببوو کاکە داستۆن هەر نەدەبوو هەر نەدەبوو. تەبعەن تا کەسە زمانی بە کەپووی دەکەوتەوە. ئێستا پێ ئێستا دەرم کا زمان لێ دۆڕ. دەی؟ عیبە. نا نا عیب نیە. کاتە دەری؟ نیوەی هەولێرەی منە. کۆرا باچ نیوەی هەولێرەی تووە؟ لو؟ بۆن خۆشە. کۆڵای بەس نییە. لۆ وەڵا هەم نییە. بەس نییە بەخوا. کاوە هیچ ناو سیارەی مەلای نییە. ئەو ئینامە سارێ مەلای. دارەکە دایمیە تازە گۆتی خارە چونگە لە خۆش دەوێ. وەی گۆ؟ گۆتی لە حەدیقەی خۆمان لێ کردەوە زانیم لێ ڕێکلامی دەکەین. ئەها. ئەو عالەم هەموو منی خۆش دەوێ. لۆ؟ نازم. تەزان زوو دەمرم عەمرم کورت بووە. ئەتوو؟ قەناعەتە بێت هەموو عالەمی دەشاریەوە. لۆ؟ ئەتوو نامری. 10 سات باش هەموو عالەمی دەمری چونکە خەم لە هیچ ناخۆی. لە هیچ ناخۆی. پێ قەبر لێدەرم. خەم لە هیچ ناخۆی مامە. لە چ؟ بڕێک ئەوە کرد. ئەرێ وەڵا خەم لە تەنەکەی بڕێک ئەوەشی بەخوای پاشە بۆ عالەمی. ئێ ببرە ببرە ببرە. قوربان دەم. ما مەقسەدم ئەوەیە مەقسەد مەقسەد دێتم یانی. ئا. چونکە دەرێن ئەوەی ئەوابی 10 سات پاشە هەموو عالەمی دەمری. بەس پێ برێ بەقوم. بەس دەست بینە خوارەوە یعنی چ کا دەست بینە خوارەوە. ئەتنانە تاوە تاوە. دەست بینە خوارەوە. تاوە تاوە تۆبە تۆبە. برا گەورەیت. چ کردیە دلمان جوان بووە ڕۆ. وەڵا نا. ها؟ مامە بڕ. بە قوربان. شینە شۆرتە کوڕازە. دنیایە های هایە تو بمینێ ئەزمێرم. تا دەرێ دلی گادەخانە گۆرانەکەی تێکدا دەرێ تو ئەزمرم تو بمینی ئەو دەرێ ئەم ئەو تو بمری ئەم بمینم. بالعكس تقول ماما. ئەوە دلی گادەخانەیە. دلی گادەخانەیە. ئەی لەکە تو جێژنەیە عارفەوە. وەڵام چ کردیە؟ وەڵام چ نەکردیە؟ مەساج بکردیە جوان بیمە چ کردیە؟ برای منن برای مامە دەرێن بچیەوە. چی عەزیزی کەرکوکمان هاتیە ئەزیەتی کێشای ئەوڕۆ مامە بەخۆت هەموو شتەشی بەڕاستی پێسترۆ زێدە نەدەکرد. قوربان دەم چاو ماچ دەکەم قوربان دەم برایە من عەزیزەکەم. بە قوربانم کاک محمد یاخوا بەخێر بن سەرچاوان ئوستاز بەخێر بن سەرسەر و سەرچاو یاخوا بەخێر بن سەرسەر و سەرچاوان چاوتان مازەکە بەخێر بن سەرچاو. والله ساعتانەوە تقریبا ساعت و نیوێک پێش تا تەلەفۆنم کرد والله. بەخێر بێن یاخوا بەخێر بێن ئوستاز گەورەتان کردم دەوەرن وەرنە خوارێ کور کاکە ڕاوەستە کاکە ڕاوەستە کاکە هونەرمەندە سادەکەمان دەکەین. ئەرێ والله ئەرێ والله. سادەنی بە نیو مریشکم دەکەن. قوربانت بم یاخوا بەخێر بێ ئوستاز قوربانت بم یاخوا بەخێر بێ.